بەسمە وەفای تۆم هەبێ بەسمە لەو شارە من بێکەسم چاوی تۆ هەموو کەسمە چاوی تۆ هەموو کەسمە لەو شارە من بێکەسم چاوی تۆ هەموو کەسمە چاوی تۆ هەموو کەسمە. نەکەی دڵت بگۆڕی ڕەنجی عومرم بەبادای دەژین دەمرین پێکەوە نەکەی لە پەیمان لادای گیانە گەر تۆم نەبوایە بێکەس بووم لەم دنیایە ژینم بێ تۆ پاییزە بەهارم بێ تۆ نایە گیانە گەر تۆم نەبوایە بێکەس بووم لەم دنیایە ژینم بێ تۆ پاییزە بەهارم بێ تۆ نایە بەسمە گیانەکەم بەسمە وەفای تۆم هەبێ بەسمە بەسمە گیانەکەم بەسمە وەفای تۆم هەبێ بەسمە لەو شارە من بێکەسم چاوی تۆ هەموو کەسمە چاوی تۆ هەموو کەسمە لەو شارە من بێکەسم چاوی تۆ هەموو کەسمە چاوی تۆ هەموو کەسمە. کە چاوی تۆم لێوەنا هەر ساتێ مەرگی منە کە چاوی تۆم لێوەنا هەر ساتێ مەرگی منە کە زەبایەک لای تۆ بێ عەترێکی تۆم بۆ بێنێ بۆنی ڕیحانەی زوڵفێ بۆ من گشت دنیا دێنێ کە زەبایەک لای تۆ بێ عەترێکی تۆم بۆ بێنێ بۆنی ڕیحانەی زوڵفێ بۆ من گشت دنیا دێنێ بەسمە گیانەکەم بەسمە وەفای تۆم هەبێ بەسمە بەسمە گیانەکەم بەسمە وەفای تۆم هەبێ بەسمە لەو شارە من بێکەسم چاوی تۆ هەموو کەسمە چاوی تۆ هەموو کەسمە لەو شارە من بێکەسم چاوی تۆ هەموو کەسمە چاوی تۆ هەموو کەسمە. دەنگت خۆش کاک بەشدار. چاوی کێ هەموو کەسە نابزانین بزانین کێیە ئەوەی کە چاوی چاوی ئەو کەسە کێیە هەموو کەسی تۆیە. ئەوە خۆم ئەیزانم. خۆت ئەیزانی بەس؟ با ئێمەش بیزانین. ئاخر نهێنیە پێم وتوە کە نهێنیە. باشە دەنگت خۆش بێ ئافەرم زۆر بە هەستێکی جوانەوە گۆرانیەکەت وت لە ئیقاع زۆر سەرکەوتوو بوویت لە هەست و وردەکاری و تەکنیک و هەموو شتەکان بەڕاستی باش بوویت ئافەرم دکتۆر فەرموو. زۆر سوپاس. ساتت خۆش کاک بەشدار بەڕاستی دەنگێکی باش مقامێکی دروست ڕاست غەڵەتێ تنە دەنگێکی نەرمی مسەیتر ڕەحات خۆشبوونتە گۆتیە ئیقاع هەر ڕاست لەفزێکی باش ئیشەڵا سەرکەوتوو بی. زۆر سوپاس. دەست خۆش کاک بەشدار و هەروەها دەست خۆشیش لە گروپی مۆسیقا دەکەم بەڕاستی دیارە هەڵبژاردنی گۆرانیەکە زۆر شیاو بوو لەگەڵ دەنگت یەکێک لە سیفەتەکان ئەوەیە کە تۆ زۆر بە هێمنی گۆرانی دەڵێ بەڕاستی و ئیقاع باش بوو ئەداکردنی گۆرانیەکە زۆر جوان هیوادارم سەر بکەویت. زۆر سوپاس. مامۆستا خەتاب. دەست خۆش کاک بەشدار هەر لە دەستپێکە ستران عەتەتی مایکەی زۆر زۆر باش بوو شێوەیەکی گشتی دەشیا کۆنتڕۆلی سەر هەمی خاڵەکان بکەی و قوناغ بۆ قوناغێ ماشەڵا باشتری هیوادارم سەرکەفتی بی شکرەکە باش دەست خۆش. دکتۆرە تۆ چی ئەڵێی؟ دەڵێم ئەوڕۆ زۆر باش بوو حەرەکاتەکانی جوان بوو ئەوڕۆ پیسەک ڕەقسیشی دەکرد یانی خۆی کەمێک؟ سوک ئاوە کردووە دڵی دڵی تۆ ڕازیەکات ئارێ ئەو وەڵا منیش ڕەقسانە بۆ منیش حەزم ئەکرد ڕازیکردنی ڕەقس جەنابتە. بکەم لەگەڵت لە هەستای لە کاک. گۆرانیەکە باش بووی ڕاوەستنت لەسەر شانۆ. یعنی ئەوڕۆ زۆر زۆر ئەمن ڕازیم ڕاستی ئەگەر ڕازی سەرکەوتوو. نەبی چیەکەی؟ زۆر سپاس. هەر نازیحی دەکەم چونکە بەخۆی جوانە ومش حەزە جوانان دەکەم مشکلەیە چەند خۆشت نەما جوانە هەمیانە مامۆستا. داگیر کرد. هەموویان دەبن دەبن. زۆر باشە دەست خۆش بەشدار ئافەرم وەکو هەموو گروپی لیجنە ئاماژەیان پێدا زۆر گەنجانە هاتبوویت توانایەکی باشت ئەوەی کە لەسەرت بۆ کردت بەڕاستی ئافرم دەستخۆشیش لە گروپی موزیک دەکەم ئامادەکارێکی باشیان کرد بوو لەگەڵتا سەرکەوتوو بی بزانین دوا بڕیاری لیژنە چیە بێ یاخوا حافزیەکە یا سەرەکەوی بۆ قۆناغی پێش کۆتایی زۆر سپاس.